سزای زیاتر دەخەینە سەر ئێران ئەوە کۆمەڵە کردارەکە بۆ ئەوەی توانای دارایی نەبێت لە پەرەپێدانی هەڵمەتی تیرۆر سزاکان زیاتر دەکەین نابێت ڕێگە بدەین ڕژەمەکە پارە کۆبکاتەوە دوای ڕووداوەکان هەفتەی ڕابردوو شکاری زیاترمان لە پێشە نەبێت کۆتایی بە سیاسەتی شکست خواردووی ڕابردوو بهێنین ئەگەر قسەکە لەسەر ئەوەیە کە پارەی زیاتر بدرێتە ئێران و ببن بنتوي عشتي خاص او راسنيا دبيني ايران بالبشي اللي حزب الله العراق دكات من شاش شعكان العراق سيستمي مشتشي خوان برا بيددان بو الا سر راس بار سر ترامب سزا كان زياتر دكينو ريغريان لي دكين همو كارش او انها رشكرنا للجهاد بو او سزانه بغونتاو دبيني.